خوای تەعالا ئینسانەکانی خەڵق کردووە و هەرچی ها لەم بوونەوەرە ئەیبینی و ئەوەشی کە هەیە و تۆ نایبینی و بیستووتە هەمووی خەڵقی خوایە و مەخلوقی خوایە و خوا دروستی کردووە، خوا لە نەبوونەوە بەدی هێناوە و هەرچی ها لە زەویە خوای تەعالا مسەخەری کردووە لە حەیوانات، لە درەخت، لە جەمادات حەمووی بۆ مرۆڤ تاوەکو مرۆڤ ئیسفادەی لێ بکا، مرۆڤی کردۆتە سەییدیان. ئێمە سوود لە گۆشتیان ئەبینین، لە شیریان ئەبینین، لە خوریان ئەبینین، لە پەڕیان ئەبینین، هەموو بۆ ئەوەیە وەکو خوای تەعالا ئەفەرمێت تاوەکو ئێمە یادی خوای پێ بکەین زیاتر لە خواوە نزیک ببین. افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت. ئا تەماشا ناکەن خوای تەعالا مەخلوقاتی چۆن دروست کردووە، ئەم ئاژەڵانەی چۆن دروست کردووە بە تایبەت وشتر ئەو حەیوانە گەورەیە کە زۆر زۆر موعجیزاتی عەزیمی تیایە گەورەی تیایە خوای تەعالا مسەخەری کردووە بۆ من و تۆ تەنانەت مناڵەکانیشمان ڕەشمەکەی ڕائەکێشێ بە بێ ترس. حەتا لەم ئایەتە خوای تەعالا حوشتر ئەوەنە مەزنە و گەورەیە وڵاخ ئەمەنە گەورەیە خوای تەعالا خستویەتیە سەر خەلقی ئاسمانەکان یانی ئەفەرمێ افلا ینظرون الی الابل کیف خلقت ئەمجا ئەفەرمێ الی السماء کیف رفعت الی الجبال کیف نصبت شاخەکان خوای تەعالا چۆن چەقاندوێتی الی الارض کیف سطحت ئەم زەویە کەیەلکەییە خۆی لە ئەسڵا بەلام سەیرەکەی بۆ من و تۆ ئاوا تەخت بووە و بەسەریا ڕێ ئەکەین و بێ ترس سەیارە لێ ئەخوڕین، تەیارە لێ ئەخوڕین، کەشتی و سەفینە و ئەنواع و ئەشکاڵ ئێمە لەزەت لەم زەویە ئەبینین. هەموو ئەمە خوای تەعالا بۆ ئێمە خەلقی کردووە تا سوودی لێ ببینین و تەوحیدی خوا بکەین بە تاک و تەنیا ئەو بپەرستین. جا داوامان لێ ئەکات لە قورئانا. وە لە حەدیثی پێغەمبەریشا صلی اللە علیه وسلم داوامان لێ ئەکات ئێمە ئەو مەخلوقاتانەی خوا بۆ ئەوە بەکاربێنین کە خوای تەعالا داوای کردووە بەو شێوە ئیسفادەی لێ بکەین لتستووا علی ظهوره ثم تذکروا نعمة ربکم اذا استویتم وتقولوا سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین. وإنا الی ربنا لمنقلبون سورەتی زوخروف ئایەتی 13 و 14. یەعنی ئێمە کاتێک ئەم حەیوانانە ئەم وڵاخانە ئەم ئاژەڵانە بەکار دێنین یا ئەم هەموو نیعمەتەی خوا لەسەر زەویا بەکاری دێنین تاوەکو نیعمەتەکانی خوامان بیر بخاتەوە کاتێ سەرەکەوین لەسەر ئەم شتانە سەیارەیە وڵاخە هەر شتێکە بڵێین سبحان الذی سخر لنا هذا پاک و بێگەردی بۆ ئەو زاتەی کە ئەمەی بۆ ئێمە مسخر کردووە وما كنا له مقرنین یعنی واللهی ئەگەر ڕەحمەتی خوا نەبێ ئێمە زاڵ نابین بەسەر ئەمانەیە وإنا إلى ربنا لمنقلبون. دەی کەوابوو چۆن خوای تەعالا ئەمانەی بۆمان مسەخەر کردووە وەڵاهی گەڕانەوەشمان ئاوایە بۆ لای ئەو ئێمە میوانین لەسەر زەویە ماوەیەکی کەماین لەسەر زەویە ئەگەڕێینەوە ئەبێ ئاوا لەم شتانە تێبگەین وا نەزانین ئەو سەیارە و ئەو تەیارە و ئەو باخیرە و ئەو هەموو حەیوانات و ئاژەڵە ئێمە خالدەکا و ئەمانکا بە نەمر لەسەر زەویە وەڵاهی وا نییە خۆشەویستەکانم. بەڵکو ئێمە هەر ئەبێ بگەڕێینەوە بۆ لای خوای تەعالا وە ئەو شتانەش نامێنێ لەسەر زەویە کۆتایی پێ دێ ڕۆژێ دێ سەر زەوی تەخت هیچ بەسەریەوە نیە هیچ هیچ مەخلوقاتێ نامێنێ خوای تەعالا ئەفەرمێ لمن الملک اليوم کەس نیە وەڵام بداتەوە لمن الملک اليوم کەس نیە وەڵام باتەوە. سێیەم جار خۆی وەڵامی خۆی ئەداتەوە ئەفەرمێ للە الواحد القهار. جا ئەبێ ئێمە ئاوا لێی تێبگەین ئێمە ئەبێت هەموو شتەکانمان بۆ خوای پەروەردگار بێ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. تۆ ئەو نوێژانە بۆ غەیری خوا ئەکەی؟ ئەی پێغەمبەری خوا پێیان بڵێ نوێژەکانم ئەبێ بەس بۆ خوا بێ. نوێژ بۆ پێغەمبەر ئەکرێ؟ یانی کەس ئەڕوا نوێژ بۆ پێغەمبەر بکا؟ کەس ئەڕوا نوێژ بۆ جبریل بکا؟ پیرۆزترین مەلائیکە، پیرۆزترین پێغەمبەر، مرۆڤ لەسەر زەویە. کەس عیبادەت بۆ پێغەمبەر ئەکا؟ بۆ محمد صلی اللە علیە وسلم؟ کەس عیبادەت بۆ جبریل ئەکا؟ نابێ نابێ. قل ان صلاتی لەگەڵ سەڵاتە ئەفەرمێ و نوسوکی حەیوان سەربڕینیشت ئەویش عیبادەتە. خوای تەعالا ڕازی نابێ ئەو حەیوانەی کە خۆی خەلقی کردووە بۆ ئەوەی تۆ سوودی لێ وەربگری و خوا بخەیتۆ یادی خۆت، خۆی ئەفەرمێ نابێ بۆ غەیری خوا بێ سەربڕینەکەی کە خۆی ئیزنی داوە سەری ببڕی و ئیستفادەی لێ بکەی نابێ بۆ غەیری خوا بێ. قل ان صلاتی و نسکی، نسک یەعنی سەربڕینی حەیوان. و مەحیایە و هەموو ژیانم و مردنیشم ئەبێ هەمووی للە رب العالمین لا شریک له و بذلک امرت هاوبەشی نیە خوای تعالی و ئەمرم پێکراوە ئاوا بێ چۆن نوێژەکەم بۆ غەیری خوا نابێ ڕۆژوو بۆ غەیری خوا نابێ حەج بۆ غەیری خوا نابێ بە هەمان شێوە سەربڕینیشم بۆ غەیری خوا نابێ نابێ بۆ پێغەمبەریش نابێ یا نابێ بۆ هیچ کەسێک بۆ هیچ کەسێ لەم ئیمامانە هیچ کەسێ کە من وتم پێغەمبەر نابێ جبریل نابێ یانی غەیری ئەویش نابێ ئەو کەسانەی ئەو شەخسانەی کە تۆ ناوێنت بردووە یا ئەو شێخ و مەلایانەی کە خەڵک ئەخەڵەتێنن سحر و جادوویان بۆ کەن و حەیوانێ بێرە و سەرێ بڕم و لە خوێنەکەی نازانم ئەوە هەمووی شیرکە هەمووی شیرکە خۆشەویستەکانم حەیوان بەس ئەبێ بۆ خوا سەر ببڕێ نابێ بۆ جنۆکە سەر ببڕێ لله رب العالمین لا شریک له. وبذلک امرت، ئەمەیە ئەمری خوای تەعالا کە بە پێغەمبەرانا ناردوێتی، نابێ ئینسان هاوبەش بۆ خوا بڕیاردا هیچ جۆرە عیبادەتێ بۆ غەیری خوا بکا، حەتا تەنانەت سەربڕینیش کە عیبادەتە نابێ بۆ غەیری خوا بکرێ. انا اعطیناک الکوثر فصل لربک وانحر، نوێژ بۆ خوا بکە سەربڕینیش بۆ خوا بکە. سەربڕ، فصل یەعنی نوێژ، خوا ئەمرەکا نوێژ، وانحر فصل لربک نوێژ بۆ پەروەردگارت بکە، وانحر لربک وە سەربڕینیشت قوربانیشت با بەس بۆ خوای پەروەردگار بێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک قوربانی ئەکرد حەیوانی سەرەبڕی ئەیفەرموو بسم اللە بەناوی خوا واللە اکبر خوا بە تاک و تەنیا لە هەموو مەخلوقات گەورەترە ئەو گەورەی گەورەکانە اللهم ئەمجا ئەیفەرموو اللهم خوایە پەروەردگاری من هذا منک، ئە ئەمە هی تۆیە، ئەم حەیوانە هی تۆیە، هذا منک و لک، وە بۆ تۆش سەرێ بڕیم، اللهم تقبل هذا من محمد و آل محمد، یا ڕەبی خوایە ئەمە لە محمد و کەسوکاری محمد وەربگرە وەکو ئیمامی موسلم ئەیگێڕێتەوە. کەوابوو ئەبێ بەس بۆ خوای گەورە بیکەی، شەریک قەراردان زۆر خەتەرە خۆشەویستەکانم، یەعنی سەربڕین بۆ خوا، تەوحیدە، یەکخواناسیە، بەڵام سەربڕین بۆ غەیری خوا شیرکە، شیرکیش، ان اللە لا یغفر ان یشرک به و یغفر ما دون ذلک لمن یشاء، خوای تەعالا ڕازی نابێ شەریکی بۆ قەرار بدەی بە هیچ شێوازێ، وە قەتیش خۆش نابێ لەو کەسانەی شەریک بۆ خوا قەرارەدەن و لەسەری ئەمرن، هەرکەسێ شەریک بۆ خوا قەرار بدا و لەسەری بمرێ ئەڕواتە جەهەنمەوە. هیچ مەجالێکی تیا نیە لێبوردەیی تیا نیە بەڵام هەر گوناحێکی تر لەوانەیە خوا لێت خۆش بێ ویغفر ما دون ذلک یەعنی لە شەریک خواراردان و خوارەوە لەوانەیە خوا لێ خۆش بێ لمن شاء یا لمن یشاء بۆ هەر کەسێک کە خوای تەعالا بیەوێ.